بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز سلااوان لە بێوارەتان باش بێت بەو هیوایم کە تەندروستی هەموو لایەکتان زۆر باش بێت و دەستپێکی هەفتەیەکی باش بێت بۆ هەموو لایەکتان و بەدوور بن لە هەموو نەخۆشییەک و بەو هیوایەم کە سوود لە زانیارییەکانی پرۆگرامی سێوی سەوز وەربگرن کە هەر ڕۆژە و باس لە یەکێک لە گرفت و نەخۆشیە باوەکانەکەین و بەو هیوایەم کە لە ڕێی زانیاریەکانی پزیشکەکان و کەسانی پسپۆڕەوە کە لە نێو پرۆگرام ئامادە بن بتوانین کە سوودێک بە ئێوەی ئازیز و خۆشەویست بگەێنین. ئەم ئێوارەیە شێف دیارمان لەگەڵە کۆمەڵێک خواردنی زۆر بەتاممان بۆ ئامادەکات و پێکەوە چینە لە لای شێف دیار بزانین خواردنەکانی ئەم ئێوارەیە چین. شێف دیار گیان سڵاوت لێ بێم کاتت باش بێ. باش. تۆ چۆنی تەندروستی ئەحواڵت چۆنە؟ باشی زۆر سپاس. باشی؟ ژیت. مادەم پیازەجنی کەواتە شتێک سوورەکەیتەوە. کەواتە شتێک سوورەکەمەوە. شتێک سوورەکەیتەوە. بەڵێ. ئینجا ئەمڕۆ ماسیمان هەیە. بابەتمان زۆر زۆرە نازانم لە کامیانەوە سێ دەست پێ بابەتمان بکەم. هەیە ماسیمان هەیە باشە. زەڵاتەیەکی سپیناخمان هەیە و لەگەڵ شەربەتێکی چەوەنەر بە پرتەقاڵ و لیمۆ و هەنگوین ئەکرێ. ئەو شەربەتی پرتەقاڵ و لیمۆ و هەنگوین و چەوەنەرە بەڕاستی بینیم بەڵێ. و بەس کاتم نەبوو شێف ئەڵێن زۆر زۆریش باشە وایە. ڤیتامین سی زۆر تیایە و بۆ بۆ پێستیش. کەسانی کە کەم خوێنیشن ڕاستە. لە هەنێک لە من چەوەنەرەکەم سۆشیال کوڵاندوو بووی. میدیا بینیم چەوەنەرەکە چەوەنەرەکە کوڵێنی؟ بەڵێ ئەیکوڵێنی ئەتوانی دوایەوە بڵێین دانەکەی خۆی چەونەرەکە لە باشە. عەساڕێ بێ یان لە عەتادی شتێک بیهاڕی. نەشی کوڵێنی وەبزانم هەر ئەبێت وانیە ئا بەس بەڵێ بیکوڵێنی ئەشبێ. باشترە. بەس من کوڵاند چونکو ئاوەکەیم پێویستە من. ئاوەکەیت پێویستە. بەڵێ. ئینجا پێمان بڵێ ئەمڕۆ خواردنی سەرەکیەکەمان چیە؟ ماسیە. ماسیە باشە ماسی سەلەمونە بینم بەڵێ ماسی وایە؟ سەلەمونە ئێمە چەند جۆرێک دەرمانمان بۆ داناوە بۆ نمونە سەوا خوێ و زەردەچەوە و سیرە. باشە. و لەگەڵ ڕووبە هەنار کەچەپ باشە. سۆیا سۆس ئەمە هەر بێ تێی بێ لەگەڵ کەمێک هەنگوینە. هەنگوین. بەڵێ. سۆیا. بەڵێ. سۆسی سۆیا با بڵێین لەگەڵ کەچەپ و ڕووبە هەنار و هەنگوین. لەگەڵ هەنگوینەکە. بەڵێ. باشە من چاوم چووە بەس سەر ڕووبە هەنارەکە. زانم حەزت لە هەنگوینە. لە ڕووبە هەنارەکەیە. ئینجا شێف پێمان بڵێ چی لە یەکەی ئەم بابەتانە تێکەڵیانەکەی وەکو گیراوەیەک؟ ئەم لە ئەلەمەیە بۆ کەم بەکارهێنم بۆیە تۆزێ ئەمە هەنگوینەکە بوو. باشە. ئەوە ڕووبهنارەکە و لەگەڵ هەنگوینەکەی خستن پێکەوە. ڕاستە. جا قاپەکانیش ڕەشن هەموو بابەتەکان وەکو یەکتری یەنە بەرچاو. ئەمە سۆیەکەمانە. سۆیاکە تۆزێک ڕوونترە لەوانی تر. بەڵێ. یەکسەرە ناسرێتەوە. ئەوە قیاس بە دەستی خۆتە چۆن هەر قیاس چۆنێک حەزی لێ بێت هەندێک کەسێ لەوانەیە حەزی لە ڕووبەهنارەکە بێ زیاتر هەندێک سۆیاکە هەندێک لەوانەیە حەزی لە کەچەپەکە بێ ئەمە شێوازێکی جیاوازە یەکەم جارمە بیبینم کە ماسی سەلەمون بە ئەم گیراوەیە بکرێت هەنگوینەکە بۆ چییە شێف؟ هەنگوینەکەش تامێکی تایبەتی خۆی ڕاگرێ بۆی باشە بۆنی ساردیشی ناهێڵێ ساردیشی ناهێڵێ خۆی وت سۆیاکە زۆر سەرەکیە لە خواردنەکە چۆنە ئەوە هەر خۆی بەو شێوەیە یان تۆ ئەم بابەتانە بۆ زیاکەی؟ خۆی بەم شێوەیە توانێت چی بە دڵی خۆت چی شتێکی کێشە نابێ بەڵام ئەمە بەو شێوازی کە من ئەیکەم تامی خۆشە سەم زەردەچەوەم تێکە لەگەڵە و خوێ و سیرشە. خۆ زەردەچەوە هەندێک جار هەیە جگە لە ڕەنگەکەی شێف کە زۆر جارێ ڕەنگی بڵین ئەو ڕەنگە زەردی کە یا بە خواردن زۆر زۆر باس لە سوودەکانیشی دەکرێت کە بڵین بۆ چەنەها نەخۆشی و بۆ گرفت سوودی لێ وەرەگیرێ. ئینجا پێمان بڵێ چی لێ ئەکەی لە ماسیەکە؟ ئەیکەم بە ماسیەکەوە پێنج دەقەیەک ڕایەگرم تاوەکو تامی خۆی وەرەگرێ. پێنج دەقە وەری ئەگرێت یان لەبەر کاتی بەرنامەکە تۆ ئەوە نەدای ئەنێی؟ ئەم جۆرە دەرمان و با بڵێین بە عەشایری خۆمان تەخمیر. تەخمیرە باشە گیراوەیە. بەڵێ بەم گیراوەیە ها ڕەنگی چەند جوانەکات. باشە ئینجا یەکسەر تامی وەرەگرێ. یەکسەر تام وەرەگرێ. بەڵێ. بۆنی سیری هاڕاوەکە یەکسەر گەیشتە لای لوتی من. زۆر خۆشە بۆنی. ئینجا بۆنی کەچەپەکەش وەڵا شێف یەک یەک پێتەڵێم بۆنەکان چی چیان کاتە لای من. کەش پێکەی. ئینجا شێف زەیتی زەیتونی چە ناکەیت؟ با زەیتی زەیتون نایکەمەمەوە. نایکەیتەوە. ئەتوانی بکەیتەرەوە. پرسیاری ئەوەم کرد بەڵێ بۆیە. زەیتی زەیتون ئێمە سایە وەجبەیەکی کەم. هیچ فەرقەکا شێف ئەگەر بکەیتە ناو تاوەکەوە یاخود لە نێو ئەو گیراوەیەیا بێ؟ فەرقەکەی لەوەیە من پیاز سوورەکەمەوە لەگەڵێ. پیاز سوورەکەیتەوە لەگەڵ؟ بڵێین پیازی بۆ ڕاخەم باشە. دواتر بیبەری ئەلوانی بۆ ڕاخەم لەگەڵێ. ئەو جامە تەخمیرەش ئەم بڵێ ماسیەکە لەنا ئەو تامی خۆیەتی لە ناوێ دایانی تێکی نایت. باشە. داپۆشرێ بە جوانی هەتا جوان ئەپیشێ هەم تەماتەکە و هەم پیازەکە چونکە تەماتەشی تێکەین ئێمە. تەماتەشی تێکرێ. بەڵێ. زۆر باشە جا با تەماتەکانمان وردە زۆر وردە جوانە سەیر ڕێک ئا بۆ با گونجاوە. وردە وردە سەیر تۆ بکەم ان شاء سەیر اللە. دەست بکەم بزانم چۆنی با بڵێین قۆناغەکان یان هەنگاوەکان بە ئەنجامەگەیەنی ئینجا پێچەوانەی ناکەیتەوە؟ بارەوەڵا ڕێمێ دەستی تێوە نەنێم باشە. بەس جارێ هەستەکەم ئەگەر پیازەکەی تیا دانێیت لەوانەیە پێنج خولەکی زیاتریشی بوێ وەنیە؟ ئار بەڵێ. بۆ ئەوەی کە سوور ببێتەوە. ئێستا وای لێکات تامێکی زۆر خۆشیە چەند من ماسی خۆریش نیم. بۆنی گیراوەکە زۆر زۆر تیژە شێف. ئەوە نزیکی مەترێکم بینە بۆنەکەی ئەگاتە لای من. ڕاستە وایە. مەسەر هەم تامی خۆشەکەوە هەم ڕەنگیشی جوانەکە. ڕەنگیشی جوانەکات. دیارە هەنگە بڵین دروستکردنی بە تایبەتی ماسی سەلەمون شێوازەکانی زۆر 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 زۆرە بەڵێ. ئینجا ئەمڕۆ شێوازە جیاوازە دواتر تامیەکەین بزانین کە ئەوە بۆی فڕێ نێت و خەسار نەبێت دوای توانین لەسەر بەکاری بێنینەوە. بیکەیتە ناو گیراوەکەوە بە بڵێین ناو تاوەکەوە. پیازەکەی جوان جوان بۆ سوورەکەینەوە. شێف هەموو بابەتەکان بە جوانی سوورەکەیتەوە یاخود هەر ئەوەنەی کە تۆزێک وەک کۆڵێن لای خۆمان ڵێ تۆزێ بمرێ. تۆزێ بمرێ ئەوەشیان هەر بەدڵی خۆتە حەزەکە زۆر سووری کاتەوە. ئینجا ئەو کاتە ئەگەر ماسیەکەت دانا شتەکانی تر ناسوتێ؟ بۆیە پرسیاری ئەوەم کرد. نا چونکە ئاگری بۆ کز ئەکەی. ئاگرەکەی بۆ کز ئەکەی ئاگری بۆ کز ئەکەی بۆی بە جوانی بپیشێ لەگەڵێ ئەمەش بە دڵی خۆت ئەها بە تەنکی بیبڕاوە. باشە ئینجا یەکسەر ئەمەش زیاد دەکەی یان بە پیازەکە تۆزێک بپیشێت سوور ببێتەوە؟ هەمووی لەگەڵ ئەوەیا تێکەم. لەگەڵ ئەوەیا. بەڵێ. زۆر باشە. بۆی یەک تامێ بە. بابەتەکانی تر چی و چی بوون؟ بابەتەکانی کەشمان سپیناخێکمان هەیە بە زەڵاتەیە خۆ دەزانین سپیناخ بە چەند جۆرێک دروست دەکرێت بە شلە ئەکرێت و بە برنجی خڕ ئەکرێت بەڵێ بە گێزەر ئەکرێت بە زۆر شتی کەش ئەکرێت سا من بەم شێوازەم هەڵبژاردووە شێوازێکی تازەیە. شێف لە ئێستا لە هەندێک لە خێزانەکانا ئەیبینین کە لە ناو سەوزەیە هەر ئاوا بە سەوزی دای ئەنێن بۆ خواردن. بە کوڵاویش ئەخورێت. ڕاستە. ئەها من بەو شێوازە دامناوە وەکو تۆ باسی ئەکەی. زۆر زۆر سوودی هەیە ئەو شێوازی با بڵێین خواردنە کە وەکو سەوزەیەک هەر وەکو جەرجیر و با بڵێین ئەو بابەتانەی تر لە نێو سەوزەکە دائەنرێت و تامیشی لەوانەیە بڵێین یەک تۆز خاوە بەڵام سوودی زۆر زۆرە. سوودی زۆرە من ئەمڕۆ سپیناخەکە لەگەڵ کاهوو جوانی ژندرێ و تەماتەشی لەگەڵ ئاجنی و دوایی یەک تۆزێ هەنگوینەکەی بەسەرە هەنگوین بەڵێ لەگەڵ ئەم بایەمە و لەگەڵ ناوکی گڵۆبەڕژەیە. ناوکی گڵۆبەڕۆژە بەڵێ. ئەمڕۆش تاقیکەینەوە ئینجا لێرە خورما ئەبینم. خورماشم هەر بۆ دیکۆری خواردنەکان داناوە. شێف باست لە ئەو شەربەتە کرد کە ئەمڕۆ ئامادەی کەی ئەویش پێکهاتبوو لە لیمۆ ئاخۆ پێکهاتە سەرەکیەکەی چەوەنەرە. چەوەنەر بە پرتەقاڵ و لیمۆ و هەنگوین ئەکرێ. چەوەنەرەکە شێف وتت چەنێک کوڵانە؟ تەقریبەن چارەکێک کوڵاندم زۆر جوانیش کوڵاوە. زۆر جوانیش کوڵاوە. ساردیشم کردۆتەوە. ئاوی چەوەنەرەکە دوای بۆچی بەکارئێنی؟ ئەیکەم بە شەربەتەکە. ئەیکەی بۆ شەربەتەکە زۆر باشە. ئینجا ئەگەر چەوەنەرەکە لە عەسارە نەین ئێمە ئەتوانین هەر ئاوا بە قاشکراوی بیکەینە ناو شەربەتەکە؟ ئەتوانی بەس ئەبێ زۆر ورد بێ. زۆر ورد بیچنی. بەڵێ بۆ ئەوەی بتوانرێت بخورێت. کەوایە ئێستا ئیتر وردە وردە بابەتەکانی تۆ سوور ئەبێتەوە و ئینجا ماسیەکانیشی لەسەر بەڕاستی ئەمە سەریعیشە یانی هیلاکبوونیشی ناوێ. هەر زۆریش ئاسانە و تامێکی زۆر تایبەتیشی هەیە. زۆر باشە شێف ماندوو نەبی من ئێستا ئەچمە لای تەوەری پرۆگرامەکەمان باس لە گۆڕانی وەرز دەکەین بزانین گۆڕانی وەرز تا چەند کاریگەری لەسەر پێستی ئێمە هەیە بە تایبەتیش بۆ پێستی دەم و چاو زۆر باشە ڕاستە بێگومان لەگەڵەوەشا بێگومان تۆ لەبەرەوەی کە لە چێشخانە کارەکەی با بزانین پزیشک دواتر چۆن ڕێنمایی تۆ کا بۆ ئەوەی کە پێستێکی شێدار و باشە بێت هەم بۆ شێفەکان هەم بۆ خانمانیش هەموو شێفەکان کێشەمان هەیە گیان هەموو شێفەکانم کێشەی هەیە پێست. ڕاستە بێگومان دواتر وەڵامی دروستیش لەو بارەیەوە بێ بیرم ناچێتەوە بۆچی وەرەگرم ئەچین لای زۆر بەڕێز دکتۆر نیاز ئەحمەد ساڵح کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری و لێزەرن گەر فەرموونە لای من دکتۆرە گیان زۆر بەخێر بێی سڵاوە لێ بێ ئێوارەتان باش ئێوارەت سڵاو لە باشتر تۆ و فەرموو کۆمەڵ. سەرچاوەکانم دکتۆر گیان زۆر زۆر سپاست بەخێر بێی دەکەم بژیت سڵاوە لێ مەمنون بێ. سڵاو لە خۆشتان. لەگەڵ شێفا باسمان لە کۆمەڵێ خواردنی زۆر زۆر تایبەتە کرد بەڵێ. ئینجا ئەڵێن خواردن زۆر زۆر پەیوەستە بە پێستەوە بە تایبەتی و لەوانەیە وەکو ئاو گرنگ بێت بۆ پێستی ئێمە. جا دکتۆر با لەوە دەست پێ بکەم وەرزی زستان بۆچی پێستی ئێمە وشکە بێتەوە بۆچی کۆمەڵێک گرفتە کە لە وەرزەکانی ترا لەوانەیە لە پایز و زستانە ئەم کێشەیەمان زۆر بۆ دروست بێ ئایا تەنها هی ئەوەیە کە وەرزەکە سارد دەبێت یاخود کۆمەڵێ بابەتی ترێ ئێمە لێی بێ ئاگاین و گرنگی بە پێستمان ناین ئەڵێین تەواو زستانە و ساردە و تاقەتی هیچمان نییە. بەڵێ. تەبعەن پێست ئەو بەشەی لەشە کە بە دەرەوەیە، لەبەرئەوە کاریگەری دەرەوە و گۆڕانی کەش و هەوا کارەکاتە سەری و تەئسیری ئەبێت، لەوانەیە هی باشیش و هی خراپیش، بەڵام وەرزی سارد لەوانەیە کاریگەری خراپەکەی زۆر بێت. هەنێ گۆڕانکاری دروستە بێ لە پێستا لە وەرزی ساردا بڵین لە پاییزیش و زستانیشە لە هەمووی باوتر وشکبوونەوەی پێستە ئەبینین هەنێ جار لە زۆر کەسا لەوانەیە دروست ببێ بە تایبەتی شوێنە بەدەرەوەکانی لە وەرزی سەرمایە وشکە بێ زبرە بێ ناسکی و شێداری جارانی نامێنێ هەنێ جار لەوانەیە پێست سەڵا سوور بێتەوە خورانی بۆ دروست بێ لە زۆربەی کەسا ڕەنگە ئەمانە دروست بێ بە تایبەتی لە شوێنە بەدەرەوەکانە. خۆ ئەگەر لە شوێنە بەدرەوەکانا بەڵێ وەک ئەبین لە دەستا دروستە بێ لە لێوا دروستە بێ لێو ئەقلی شێنە جار لە دەموچاوە تر لە مناڵ و لە گەورەیە ئەبێت خۆ ئەگەر یەکێک خۆی ئەگزیمای هەبێ بڵین خۆی بە تەبیعەت پێستی وشک بێ ئەوە حاڵەتەکە زۆر زیاترە بێ بزانین بۆچی لەم وەرزە ساردەیە ئەمە دروست ئەبێ پرسیارەکەی بەڕێزیش ئەوە بوو یەکەم شت کەشی سارد، هەوای سارد شێی کەمترێکە وەک لە هەوای گەرم، یانی هەوای گەرمی سروشت باس ئەکەم. لەبەر ئەوە هەواکە کە سارد بێ پێستەکەش وشک ئەبێت. خۆ ئەگەر وەکو ئێوارەیەکی وەکو ئەم ئێوارەیە کە ڕەشەبایە ئەوە زیاتر شێکەی کەمە بێتەوە پێ زیاتر وشکە بێتەوە. ڕەشەباکەشی ڕێک دوو ئەوەنەیە. بەخوا ماشەڵا ڕەشەباکەی بە قوەت بوو. هۆکارێکی تر ئاگر و بڵێین هۆکاری گەرمکردنەوەی ناوماڵ. چ ئاگر بێ چ کارەبا بێ وای لێ ئەکا هەوای ناوماڵ وشکە بێت شێکەی کەمە بێتەوە ئەوەش هۆکارێکی ترە بۆ ئەوەی پێستمان جارێکە وشک بێتەوە هۆکارێکی تر بەکارهێنانی ئاوی زۆر گەرمە لە کاتی خۆشتنە و هەروەها بەکارهێنانی ئاوی زۆر ساردیش لە کاتی ئیشکردنی لەوانەیە ژنان کە ئیشەکەن ئەگەر ئاوەکەیان سارد بێ ئاوە ساردەکەش جارێک تر هەم ساردەکە هەم زۆر گەرمەکە لە هەردوو حاڵەتەکە پێست وشکەکاتەوە ئینجا لە کاتی خۆشتنە هەنێک کەس شتی زبر بەکارێنێ بۆ خۆشتن وەکو ئەو لفکە کوردەواری کە جاران بەدەست ئەچنرا ئەوە ماشەڵا لە جیاتیەوەی پێست پاکاتەوە پێست ئەڕوشێنێت ئەوەش حاڵەتێکی ترە بۆ پێست وشککردنەوە یانی هەنێک کەس دەڵێ دوای ئەوەی کە خۆمە شۆم کە خۆم وشکەکەمەوە پێستم وشکە بێتەوە ئەگەر خوروی هەبێ بڵێ خوروەکەم زیاتر ئەبێ ئەمە بۆ زیاتر وشکی کردووەتەوە اینجا مانەوەی خەڵکیش لە ناو حەمامی گەرمە هەنێک کەس حەزی لێیە لە زستانە زۆر ئەمێنێتەوە لە ناو حەمام و پێ خۆشە جەوەکە گەرمە ینی خۆشتن نابێ لە دە دەقیقە زیاتر ببێت کە لەوە زیاتر بوو چونکە ئەو گەرمی و بەتایبەتی ئاوی گەرمیش زۆر بەکارێ ئەویش جارێکە پێستەکەمان وشکەکاتەوە. بابەتێک زۆر با بڵێین لە خەڵکانە ئەیبیستم ئەویش بوونی کڕێشە هەم لەسەر پێستی با بڵێین سەر واتە لە قژە و هەم لە هەندێک ناوچەی پێستی دەموچاویشا دکتۆر ئەمە هۆکارەکەی سەرمایە یاخود هۆکاری ترمان هەیە بۆ ئەم بابەتە واتە وشک بوونەوەکەی ئەویش بە هەمان شێوە یاخود گرفتی ترە؟ بەڵێ کڕێش هۆکاری زۆر زۆرە کڕێشمان هەیە بەهۆی ئەکزیماوەیە کڕێشێ بۆی سەدەفیەوەیە کڕێشەیە بەهۆی کەڕۆب یعنی حاڵەتی زۆرە بەڵام حاڵەتێک هەیە کە لە پاییز و زستانە زۆرە پێم وایە مەبەستەکەی تۆش ئەوەیە بە تایبەتی لە گەنجەکانە لە پیاوانە زۆرترێکیشە وەک لە ئافرەتە ئەمە بەهۆی زیادبوونی چەورییە لە پێستی سەرا و هەنێ جار لە دەموچاویشا ئەو چەورییە وای لێت بە شێوەی کڕێژ دەرە یعنی دەرئەکەوێت چونکە چەوریە ڕژێنەکان ئازا ئەبنەوە چەوری زۆر دەرەکەن لە هەردوو وەرزی پاییز و زستانە لەبەرەوە هەنێک کەس دەڵێ من کە پاییزم لێیە کڕێژ دروستە بێ یعنی هەنێ جار وایە گەر جلەکەی تۆخ بێ وەکو پڕوشەیەک بە زۆر جار ئێمە وا چاکەتەکەیەوە ئەزانین ئەو دەرەچێت. با بڵێین کڕێش و وشک بوونەوەیە بەهۆی سەرماوەیە بەڵام تۆ زانیارەکەت بە پێچەوانەوە پێوتین کە لەوانەیە بەهۆی چەوری زۆرەوە بێت لە خۆی لە وەرزی پێستەکەیا. سەرماکەیا ئەو چەوریە چەوری ڕژێنەکان زیاتر چەوری دەرەکەن لە هەنێ کەسانێک لە هەموویا لە دەموچاویشا هەر هەمان حاڵەتە بەتایبەتی لەم مەنتیقەی ئێرەیا کڕێشێکی سپی زەردباو دروست دەبێت، خوران و هەنێ جار وەکو سوتانەوەشی لەگەڵا ئەبێ، ئەو کەسە وەئەزانێ وشکیە، ئەیەنێ شتی چەوری لێ ئەیا، هەنێ جار ڤازەلینی لێ ئەیا، ئەڵێ ئەمەنەی تر حاڵەتەکەم خراپ ئەبێ، ڕاست دەکا، ئەو خۆی لە ئەنجامی چەوری زۆرەوەیە، بەڵام نازانێ کە هۆکارەکەی ئەوەیە، ئەیەنێ شتی چەوریشی لێ ئەیا، ئەوەنەی تر خراپ ئەبێت. کەواتە بڵێین. چ نیشانەیەک بە ئێمە ئەڵێن کە ئەم بابەتە کە لەسەر پێستی وەکو تۆ ئاماژەت پێکرد دکتۆر با بڵێین ئەو پێستی کە لە لەشی ئێمە دەرکەوتووە واتە دەم و چاو و دەست چ نیشانێک پێمان ئەڵێ کە ئەمە گرفتێکی کاتیە واتە ئەمە وشکبوونەوەیەکی وەرزیە تایبەتە بە وەرزی پاییز و زستان لێی نەترسین و بتوانین چارەسەریشی بکەین نیشانەیەکی تایبەت هەیە یاخود بەڵێ نەخێر؟ کاتێ تۆ پێستەکەت ئیتر دەموچاو بێ یا هەر شوێنێکی تر بێ کە گۆڕانکارییەکی تیا دروست بوو ناڕەحەتیکی بۆ دروست کردی کەواتە ئەمە شتێکی نائاساییە لە کاتی وشکبوونەوەیا چی ئەبێ پێستەکە هەستی پێ ئەکەی شێداری و نەرمی جارانی نامێنێ ئەمە یەک دووهەمان هەنێ جار زبرە کە دەستی لێ ئەی یان سوور ئەبێتەوە بە پەڵە پەڵە و کڕێشێک دروستە کە ئەمە نیشانەی وشکبوونەوەیە لەبەرئەوە ئەبێ فریای بکەوێت و عیلاجی بکات چونکە ئەمە وردە وردە کە زیاتر بوو حاڵەتەکە بەرەو خراپتر ئەڕوات. ئەڵێن ئەوەی کە ئاو زۆر ئەخواتەوە ئەم گرفتانەی نییە ئینجا تا چەند ئاو ڕاستەوخۆ کاریگەری لەسەر پێستی ئێمە هەیە هەندێک کەسیش بەڕاستی دکتۆر من ئەیبینم کە ئاو زۆر کەم ئەخواتەوە پێستیشی زۆر جوانە هەندێک کەسیش هەیە بە پێچەوانەوەیە ئینجا ئایا تا چەند ئەم هاوکێشەیە ڕاستە؟ خۆی پێست کە ئەڵێین ئەبێ شێدار بێ بە دوو حاڵەت ئەبێ یەکێکیان کە لە دەرەوە ئێمە بڵێین بە شێدارکەرەوە و عیلاجی ئەکەین ئەوەی لەوە گرنگترە ئێمە لە ناوەوە شێداری ئەکەینەوە بە خواردنەوەی ئاو و شلەمەنی چونکە پێستەکە لەوێوە لە ناوەوە وەری ئەگرێت بەڵام وەکو بەڕێزت باس گوت ئەڵێ ئاو ناخوات زۆر بەڵام ڕاستە ئاو لەوانەیە ئاو کەم بخوا بەڵام شلەمەنی زۆر ئەخوا شتی تر ئەخوا یعنی شەرت نییە ئیلا ئەو شلەمەنی کە تۆ لەشی تۆ پێویستی پێیەتی تۆ بەس بە ئەو دابینی کەی لەوانەیە بە شەربەت بیخوا بە چا ئەیخوا بە ماستاو ئەیخوا بە هەنێ میوە ئەیخوا یعنی ئێستا بۆ نموونە خەیار نیسبەتێکی زۆر ئاوی تایە شووتی نیسبەتێکی زۆر ڕاستە. ئاوی تایە یعنی بەمانە تەعویزی کردووە بۆیە ئەیبینی پێستەکەی جوانە. باسی بابەتێکی گرنگت کرد ئەویش شێدارکەرەوەکانن ئەم بابەتانە بەپێی پێستی کەسەکە ئەگۆڕێت بێگومان و زۆر جاریش ئەبینین کە کەسێک گرفتێکی لەو شێوەی هەیە پێشتر باست لە هەندێک لە بابەتی وەکو ڤاسلین و هەندێک مەڵحەم و جۆرە ئەم بابەتانە کرد کە لەوانەیە ئێمە لە خۆمانەوە بچین بۆ با بڵێین شوێنێک کە کۆسماتیکە یاخود بڕۆینە سایدەلێکە و بیکڕین لە دەرمانخانەیەکە ئەمانە تا چەند دروستن ئایا ئێمە پێش بەکارهێنانی هەر بابەتێک پێویستەکە بە دوای گرفتە سەرەکیەکە بگەڕێین یاخود خۆمان بەم شێوەیە بتوانین چارەسەری کەین و بڵێین تەواو کێشەمان نەما؟ بەڵێ تەبعەن ئێمە ڕۆژانە ئەو گرفتانە ئەبینین کە خەڵک لە خۆیەوە شتی بەکار هێناوە یعنی هەنێ جار هەنێ کرێم و شتی بەکار هێناوە مارکەی زۆر باش پارەی زۆر باشی پێیاوە بەڵام ئەوە نییە کە بۆ پێستەکەی ئەو بگونجێ. زۆر ڕاستە. یا ئەبینێ یەکێک بەکارسا تۆ بەکارێ هێناوە زۆر ئیستیفادە لێ کردو یعنی شتێک بووە لەوانەیە من بڵێم ئا دەوەڵام بامیش بەکاری بێنم بەڵام پێستی من و تۆ لەوانەیە وەکو یەکتری نەبێ لەبەرەوە هەچ گیر و گرفتێ بێ ئەبێ سەردانی پزیشک بکرێ بزانێ گیر و گرفتەکەی چێ و عیلاج کرێ ئینجا بەپێی دەموچاوەکەی ئێمە ئەزانین دەموچاو هەیە وشکە هەیە مامناوەندیە هەیە چەورە هەیە حەساسە یەعنی جۆرەها دەموچاومان هەنێ دەموچاو هەیە تێکەڵە هەیە تیزۆنە هەیە یوزۆنە یەعنی بڵین وشکیش و چەوریش تێکەڵاوە لەبەرەوە ئەبێ شارەزایەک پزیشکێک پێی بۆی دانێ تۆ چ بابەتێ بەکارێن یعنی لە هەمان مارکە بۆ هەموو جۆرە پێستەکان هەیە ئەو کرێمەی بەکاری ئەهێنێ شەوانە دژە خۆرەکەی میکیاجەکەی هەمووی ئەبێ بە پێی جۆری پێستەکەی خۆی بێ ئەگینا کێشەی بۆ دروست باست دەکات. لە دژەخۆر کرد دکتۆرە و زۆر جار من بیستومە و زۆر جار کەسانی پسپۆریش باس لەوە کەن کە ئەو کەسەی کە دژەخۆر هەندێک جار هەیە ئێمە ئەو زانیاری هەڵەمان لەلایە کاڵێ تەنها لە هاوینانا با بەکاری بێنین لەبەرئەوەی هاوینان تیشکی خۆر زۆرە یاخود ئەگەر سەفەرێکمان کرد بۆی نەسووتێین چوینە دەرەوە لە ماڵەوە ئەمە تا چەند ئەمیش هەڵەیە ئەم زانیاریە لەبەر ئەوەی لە زستانیشا ئەڵێن تیشکی سەر و بنەوشەیی هەیە و سەرماکەش لەوانەیە دوو ئەوەنەی تر واتە وەرزی زستان و پاییز دوو ئەوەنەی تر کاریگەری هەبێت لەسەر پێستمان وەک لە وەرزی بەڵێ هاوین. ئەو زانیاریە هەڵەیە لای زۆر کەس هەیە یان ئەڵێ خۆ هەتاوی بەیانیان ئەوەنە تەئسیری نییە هەتاو هەر چوار وەرزەکە تەئسیرە خراپەکەی ئەبێ بۆ سەر پێستمان. هەموو وەختێ ئەگەر دنیا هەوریش بێ ئەتۆ ئەو ڕووناکیە لە ڕۆژی هەورا ئەو ڕووناکیە لە کوێوە بۆ هاتووە؟ لە تیشکی ڕۆژەوە بۆت هاتووە کەواتە هەر چوار وەرزەکە زۆر پێویستە دژە خۆر بەکار بێنی چ ئافرەتیش و چ پیاوانیش ئەبێ بەکاری بێنن ئیتر سەرمایە گەرمایە بەیانیە نیوەڕۆیە کەی ئەبێ بەکاری بێنیت بۆ چوونە دەرەوە زۆر پێویستە. یەک بابەتی تر کە ئەڵێن کەسێک پێستی جوان بێ ئەڵێن ئەوە خەوی زۆر باشە ئەمە تا چەند ئەم بڵێن بابەتەش دروستە چونکە ئەڵێن کەسێک گەر خەوی زۆر باش بێت یەکسەر بە دەموچاوی ئەزانین کە خەوێکی باشی هەیە و خەوێکی ڕێکی هەیە بەڕاستی دکتۆر لەم سەردەمەشا بینین کە بە تایبەتیش گەنجان خەویان زیاد لە حەد خراپە زۆرینەیان بە شەو بەخەبەرن بە ڕۆژە خەون ئەم بابەتە تا چەند کاریگەری لەسەر با بڵێین ئەم بابەتی ئێمە هەیە کە ئەویش وشکبوونەوەی پێست و یاخود هەر بڵێم کاریگەری بە شێوەیەکی گشتی لەسەر پێستمان دروستەکە. کاتێک کە خەڵک ئەنوێ هەموو لەشی ئیسراحەت ئەکا وەکو چۆن ڵێی خۆی ڕیستارت ئەکاتەوە هەموو لە پێستە لە هەموو ئۆرگانەکانی تریشە جا باسەکەی ئێمە پێستە زۆر ڕاستە پێستیش بەوەی ئیسراحەت زۆر ئەکات و خەوی شەوان زۆر زەرورە وەکو ئەوی باست کرد ئێستا گەنجەکان شەویان لا ڕۆژە و ڕۆژیان لا شەو بە تایبەتی ئەوی کە دەوامی نییە بە هەچ مەبەستێک بێت لەبەرەوە زۆر پێویستە نووستنی شەو چونکە لە کاتی شەوا هەنێ هۆرمۆنات هەنێ گۆڕانکاری تیا ئەبێ نی پێویست ئەکا کە نووستنی خەڵک لە شەوا بێت و بەلایەنی کەمەوە شەش بۆ هەشت سەعات ئەبێ نووستبێتی. دکتۆر چی بکەین بۆی کە پێستمان وشک نەبێتەوە؟ واتە گەر لێرەوە هەندێک لە خانمان و گرفتیان هەبێ و کاتیشیان نەبێ بێن سەردانی پزیشکەکان بکەن لێرەوە بۆ وەرزی بە تایبەتی زستان ڕێنمایی چیانەکەیت؟ یەکەم شت بەکارهێنانی شێدارکەرەوە زۆر پێویستە شێدارکەروێکی گونجاو بەپێی پێستی خۆی ئەو کەسە هەموو شەوێک ئەبێ بەکاری بێنێت خۆ ئەگەر خۆی پێستیشی وشک بوو ئەوەیان زۆر پێویستەکە کە شێدارکەرەوە لەوانەیە لە ڕۆژێکا چەند جارێ بەکاری بێنێ کاتێک کە ئەچێتە دەرەوە بەتایبەتی دەست و پل و ئەو شوێنانی کە وشکە وەکو دەموچاو ئەگەر شێدارکەرەوەیەکی لێبا پێش ئەوەی کە بڵێین میکیاج ئەکا یان دژە خۆر بەکار ئەهێنێ خۆ ئەشتوانێ جۆرێکی دژە خۆرەکەی بە جۆرێ بێ کە شێدارکەرەوەی تیابێ ئەمە زۆر باشە بۆی هەواکەی دەرەوە تەسیری تێنەکات و تا بشکرێ شلەمەنی و ئاو زۆر بخورێ بۆی هەم لە دەرەوە ئێمە شێداری ئەکەینەوە هەم لە ناوە شێداری ئەکەینەوە و بەکارهێنانی دژە خۆریش ئەوە هەر زۆر پێویستە. بەپێی تەمەنەکان ئەتوانین ئەم گرفتە پۆلێن بکەین واتە گرفتی وشک بوونەوەی پێستی ئێمە بۆ مناڵان بە جۆرێک بێت یاتۆ کۆمەڵێک هۆکاری هەبێت بۆ گەنجان و هەرزەکاران بە هەمان شێوە با بڵێم بۆ تەمەنی سی بۆ 50 ساڵی بە هەمان شێوە بۆ کەسانی بە تەمەن و با بڵێن ئەوە بە شێوازی کاتە هۆکارەکان جیاوازن یاخود تەنها ساردی ئەم جەوە و ساردی ئەم کەش و هەوایە بە هەمان شێوە هۆکارە لەسەر پێستی هەموومان بە هەمان شێواز. خۆی ساردیەکە تەئسیر ئەکا لە هەموو تەمەنەکان بەڵام بە پێی تەمەنەکان هەنێک گۆڕانکاری هەیە لە هەنێکا کەمترە یا زیاترە یان جیاوازە گۆڕانکاریەکان لە مناڵە بە تایبەتی ئەوانەی تەمەنی کە ئەچن بۆ مەکتەب لەمانەیە نیسبەتێکی زۆریان پێستیان خۆی وشکە هەتا نزیکی تەمەنی هەیە تا دوانزە و سیانزە هەیە تا نزیکی 18 ساڵی لەبەرەوە ئەمانە زۆر پێویستیان بەوەیە کە شێدارکەرەوە بە بەردەوامی بەکاربهێنن شەوانە بۆیان بەکاربهێنرێت و تەنانەت دوای خۆشتنیش کە یەنە دەرێ لە حەمام ئەبێ شێدارکەرو بیرێ لە هەموو لەشیان ئەمە بێجگە لەوەی کە ئەبێ جلەکانیان لۆکەیی بێ نەرم بێ شتی زبر بەکار نەهێنن لە تەمەنی هەرزەکاریە ئەبینین زۆریان خۆیان بە شێوەیەکی سروشتی پێستیان چەورە سەریان چەورە ئەمانە زۆر جار بە شێوەی کڕێشەکە زیاتر ئەبێ هەنێ جار لە زستانە زیپکەکانیشیان زیاتر ئەبێت ڕاستە لەبەرەوە لەم حاڵەتەیە یان ئەو ئەوەی کە باسمان کرد ئەم جۆرە کڕێشەی کە دروست ئەبێ لەبەرەوە شێدارکەرەوەکان لەم تەمەنەیە جیاوازترێکە وەک لەوەی لە مناڵیا بەکارمانێنە چونکە هی مناڵی ئەبێ چەوری تیا بێ بە هی ئەمان ئەبێ جۆرێ شێدارکەرەوە بێ کە چەوری تیا نەبێ یان بڵێن کۆنترۆڵی چەوریش ئەبێ بکات لە تەمەنی گەورەیا لە دوای 50 و شەستەوە جارێکی تر پێست بەرەو وشکبوونەوە ئەڕوات لەبەرەوە بینی هەموو بە تەمەنەکان پێستیان وشکە. ئەناڵێن بە دەزە و حەڵتەوە لە زستانە هەموو گیانیان ئەخورێت بە تایبەتی ئەو تەمەنە ئەوانەی بە تەمەنیش حەزیشیان لە لفکەی زبر و حەمامی گەرم و ئەمانەیە لەبەرئەوە حاڵەتەکە زۆر زۆر زیاتر ئەبێت تیایانە. لەم حاڵەتەیا دکتۆر تەنها شێدارکەرەوە بەسە یاخود کە پێستەکە زۆر وشک بۆوە چونکە بۆ هەندێک کەس هەیە تەنانەت با بڵێین گەنجیشە ئەم حاڵەتەی هەیە لە کاتی خۆشتنا ئەبینین لە دواترا پێستی وەکۆڵێن هەڵەیات کۆمەڵێک کڕێشی زۆر ئەبینین و وشکبوونەوەیەکی زۆر زۆری تیا ئەبینین ئایا ئەمە بونیەت و پێستی کەسەکە بەم شێوەیەیە یاخود ئەو پاککەرەوەیە سابوون بێت یاخود وەکۆڵێن شاوەر بێت هەر بابەتێک تر بێت کە ئێمە بەکارین ئەمانەش کاریگەریان هەیە تەنها بە بڵێن گۆڕینی ئەم بابەتان چارەسەرە بێ یاخود هەندێک کات هەیە کەسەکە بێتر پەنا بەرێتە بەر دەرمان بەکارهێنانیش. بەڵێ هەنێک کەسێ خۆی ئەوانی کە پێستیان وشکە یان تەبیعیش بۆ بەڵام لە زستانا زۆر وشکە بێ لەوانەیە شێدارکەرەوە بەس نەبێ بۆ ئەوەی تەبیعی کاتەوە لەبەرئەوە ئەبێ سەردانی پزیشکە کات هەنێ عیلاجی تری بۆ بەکارێن لەوانەیە بۆ ماوەی هەفتەیە هەنێ بابەتی لەوانەیە کۆرتیزۆنیش بێ بە شێوەی مەڵحەم بۆیان بەکارێین هەتاکو سەیتەرە ئەکەین بەسەر ئەو وشک بوون و پێست هەڵانی کە باست کرد چونکە خورانێکی زۆری هەیە هەر بە شێدارکەرەوە حەل نابێ دوای ئەوەی کە پێستەکەی تەبیعی بۆ و سەیتەرەمان کرد بەسەریا ئینجا ئەڵێین تۆ بۆ ئەوەی وەکو پارێزگاریەک بۆی جارێکی تر وا لێ نەیەتەوە ئەبێ بە بەردەوامی شێدارکەرەوە بەکاربێنی ئینجا باسی سابوون و شامپۆت کرد زۆر ڕاستە هەنێ سابوون هەیە خۆی پێستەکە وشکە کاتەوە لەوانەیە ئەوە لە هەنێ پێستی چەورا و لە هەنێ حاڵەتا بەکاری بێنین لەبەرەوە ئەو کەسانە ئەبێت سابوونی وا بەکاربێن کە پێستەکە نەرم کاتەوە یان باشترکە شامپۆی لەش بەکاربهێنن چونکە بەتایبەت بۆ وەرزی زستان یاخود هەموو وەرزەکان؟ ئەگەر پێستەکەی وشک بێ لە هەموو وەرزەکانە بەس ئەگەر پێستەکەی تەبیعی بێ باشترکە لە وەرزی زستانە شامپۆی لەش بەکاربێنێ چونکە شامپۆکان زۆربەی زۆری کاتێک کە خەڵک خۆی پێ ئەشوا ئەو شێداری پێست نابات بەڵام زۆربەی سابوونەکان ئەیبات لەبەرەوە زیاتر لەوانەیە پێستە چەورەکان ئیسیفادی لێ بکەن بەس وشکەکان نا. زۆر باشە کۆمەڵێک زانیاریمان یا بە بینەرەکانمان بە تایبەتیش خانمان لەسەر تەواوی زانیارەکانی پێست بەڵام وەکۆ زانین کە خواردن بابەتێکی زۆر زۆر گرنگە و ڕاستەوخۆ پەیوەندی بە پێستەوە هەیە ئێستا لەگەڵ بینەرانمانە وچانێک وەرین و دواتر زانیاریشیان لەو بارەیەوە ئەینێ فەرموون. ئازیزان ئێمە دووبارە سڵاوتان لەبێت لەگەڵ دکتۆر نیاز هاتوین بۆ لای شێف دیار بزانین خواردنەکانی بە کوێ گەیشتووە شێف گیان ماندوو نەبی تۆش ماندوو دکتۆر نەبی. گیان دووبارە سڵاوە لێبێ سڵاو لە لە ئەوتە بۆنی خواردنەکانی زۆر زۆر خۆشە زۆر خۆشە بۆنی خواردنەکان. ئینجا با لەمەی شێفەوە کە خەریکی ئەو بە بڵێم ماسیەیە پرسیاری ئەوە بکەم زۆرینەی خانمان کە لە ماڵەکانی خۆیان خواردن دروست دەکەن ئەم گرفتەیان هەیە ئەویش هەڵمی خواردن و گەرمی ناو چێشتخانە و دکتۆر ئەم بابەتانە پێویستەکە چۆن بێت ئەگەر بە ڕێگەیەکی تەندروست بێت خواردنەکە بێگومان هەر ئەبێ ئامادە هەر ئەبێ بکرێ ئامادە هەر ئەبێ بکرێ ئامادە بکرێ بەڵام لەگەڵ ئەوەشا چۆن بە ڕێگەیەکی تەندروست شێفەکان و بەتایبەتیش خانمان ئەگەر بڵێم چۆن ئاگاداری پێستی خۆیان بن کاتێک کە خواردن دروست بەڵێ دەکەن؟ تەبعەن خانمان هەمووی شێفن بێگومان لە وایە. ماڵەوە هەنێک خانمان هەیە زۆربەشی کاتێک کە گەرمییەکی زۆر بەریانەکەوێ بەتایبەتی ئەوانەی کە پێستیان هەستیارە تووشی سووربوونەوە و خوران و هەنێ جار کزانەوە ئەبێ. ڕاستە. هەنێ حاڵەت هەیە لەوانەیە زۆر زیاتر بێ، حاڵەتێک هەیە پێی ئەوترێ نەخۆشی بڵێین گوڵی پێ ئەڵێن گوڵاڵە سوورەی پێ ئەڵێن شتێکی وا بە کوردی خۆی نەخۆشی ڕۆزێشیایە. ئەمانە زۆر موشکیلەیە کە کاتێ هاڵاوی گەرمی و هینی چێشتەکە ئەچێ بە دەم و چاویان چونکە بە گەرمیەکە حاڵە حاڵەتەکەیان زۆر زیاترەکە. زیاترە بێت. کەسانی ئاساییش یانی هی وا هەیە هەتا چێشتەکەی پێ ئەگا لە بەردەمی تەباخەکەیە. زۆر کەس لەو ئەم جۆرەیە. گەرمی تەباخە و ئەم هاڵاوی چێشت و ئەم قابلەمە و سەرقاپی ئەم و ئەمەی هاڵاوە چێ بەسێ ئەنی کە یەتە دەرەوە لە چێشتخانەکەی دەموچاوی سوورە چێتەوە. ڕاستە. ئەنی کەسەکە خۆی پێش هیچ کێشەیەکی نیە بەڵام گەرمیەکە وای لێکا لەبەرئەوە وردە وردە وای لێکا پێستێکی هەستیاری بۆ دروست دەکا، ناڕەحەتی بۆ دروست دەکا، هەنێ جار بەهۆی گەرمای زۆرەوە زیپکە زیا ئەکات، خوروو دروست دەبێت، لەبەرئەوە باشترێکە بە دیار تەباخەکەوە زۆر نەمێنیتەوە، کاتێک کە ئەم سەرقاپەش لا ئەبەین ئەبێ تۆزێ بێیتە دواوە. هاڵاوەکە بڕوا ئینجا و زۆر واتە ڕاستەوخۆ نەیەنە دەم و ڕاستەوخۆ لێی چاومان. نە یەعنی بوەستە تاکو هاڵاوەکە ئەڕوات چونکە خۆی چەند سانیەیەکە سانیەیەکە بەڵێ ڕاستە. ئینجا زۆر پێویستیشە لە مەتبەخا هەم فلتەر ئیش بکا هەم ساحیبە بۆ هەوا وەکو لای گۆڕ بوون. خۆمان ڵێن مورەشەح. مورەشەح بەڵێ مورەشەحێک ئەها. زۆر پێویستە کە ئەوە هەبێت و مەتبەخیش دایمە ئەبێ وابێ پەنجەرەیەکی وای هەبێ کە لە زۆر لە سەر دەرەوە بێت بۆ ئەوەی مەجالی هەوا گۆڕینی هەبێ و ئەگەر فێنککەرەوەشی بۆ هاتبێ ئەوە هەر زۆر ئەو باشترێکە. دایکانەی یاخود ئەو خاتوونانەی کە لە ماڵەوە ئەم گرفتانەیان هەیە بەو هیوایەم کە وتەکانی دکتۆر نیاز سوودی هەبووبێت. شێف بەڵێ. پرسیارە نییە تۆ؟ وەڵاهی جا تۆ بێ پرسیارێ زۆر بێ ئەمڕۆ. شێفەکان کێشەی زۆر هەیە لەو ڕووەوە. باشە. ئەوەی من زانیاریم زۆر نی شێفەکان ئەچن سابونی کۆلاجین بە حساب بەکارێنن پێستیانی پێشوە بەس زۆر وشکێکاتەوە. دکتۆرە گیان چی هەیە لەو بارەیەوە؟ خۆی کۆلاجین یەکێکە لەو پڕۆتینە سەرەکیانەی کە زۆر پێویستە تەبعەن بۆ هەموو لەش لە زۆر لە جومگە و لە زۆر شتی ترا پێویستە لە بۆری خوێنا لە جومگەیە بەڵام ئەوەی ئێمە باسی ئەکەین ئەوەی پێستەکەیە ئەنی کۆلاجینە کە وای لێ ئەکا پێست بە گەنجی بمێنێتەوە بەڵام نەک بە سابوون وەریگری بە خواردن وەریگری بە خواردن زیاتر ئیستفادەی وە لەو ئێستا هەنێ procedure ی تازە هەیە کە وای لێ ئەکا پێستەکە جاری کە کۆلاجین دروست کاتەوە بابەتی بڵێین ئەم ئامێرە تازانە و لێزەر و ئەم شتانە زۆرە بەڵام ئەوەی کە ئێمە مەبەستمانە با وا بکەین بە خواردن وای لێ بکەین کە کۆلاجینمان بۆ دروست ببێت کە شتێ بکەین کە کۆلاجینەکەمان تێک نەشکێت زۆر باشە خانەکانی. کەوایە با بینە سەر بڕگەی خواردنەکە شێف ئێستا دکتۆر پێمانەڵێت کە چی زۆر باشە بۆ ئەوەی کە ئێمە پێستمان لە وشکبوونەوە بپارێزین دواتر باسمان لە ئاو کرد کە چەند گرنگە بەڵام لە خواردنەکانا دکتۆر ئەگەر بکرێت بە ڕیزبەندی پێمان بڵێی کامە لە ڕیزبەندی یەکایە دواتر دووە بۆ ئەوەی کە لەم وەرزایە بە تایبەت و بۆ خانمانیش خۆ ئەو خواردنانە لەسەر سفرە خوانەکانمان زیاد بکەین. تەبعەن ئەوانەی ئەیانبینم هەمووی خواردنی زۆر تەندروستن هەم وشکبوونەوە کە بابەتەکەمانە هەم لەوەش گرنگتر کە چرچیە کە نەیەڵێ دەم و چاو پێستمان چرچ ببێت. چرچ بێت. بەڵێ. باشە. ئەمە ئێستا لەبەر دەستمانایە ئەم زەڵاتە زۆر جوانەی کە دروستی کردوە دەسەکانی خۆش بێ ئەمە چی و چی تیایە؟ ئەمە سپیناخ و کاهو و تەماتە. بەڵێ. و زەیتی زەیتون، لیمۆ بە پرتەقاڵ و بە شیلک ڕازاندمەوە هینیشی تیایە گوڵە بەڕۆژەش. گوڵە بەڕۆژە بایەمیش. بەڵێ. ئەمە تەبعەن ئەم قاپەی دروستی کردوە بێجگە لەوەی کە زۆر جوانە زۆر زۆر سوود بەخشە یەکێ لەوانە شلیکەکەیە شیلکەکەیە کە ئەمە زۆر دەوڵەمەنگە بە ڤیتامین سی بە ڤیتامین ئەی باشە تەبعەن ڤیتامین سی یەکێکە لەو ڤیتامینانەی کە وای لێ ئەکا بڵین کۆلاجین دروست ببێ و ناژێڵێ خانەکان ئەپارێزێ لە تێکشکان کەواتە ئەمە وەکو دژە چرچی بەکار یعنی ڤیتامین سی وەکو دژە چرچی ناوی ئەبەین بێجگە لەوە پێستیش سپی ئەکاتەوە بۆ سپی بوونەوە بەکاریێت زۆر باشە بەڵێ کەواتە ئەمە ڤیتامین سیکی زۆری تایە پرتەقاڵەکە تەبعەن پرتەقاڵیش زۆر دەوڵەمەنگە بە ڤیتامین سی بە ڤیتامین ئەی ئەنی ئەگەر هەر یەکێ لە ئێمە لە ڕۆژێکا یەک پەرداخ شەربەتی پرتەقاڵ تەبعەن fresh کە لە پرتەقاڵەکە خۆی وەرگیرابێ بەسە بۆ ئەوەی پێداویستی ڕۆژانەمان لە ڤیتامین سی باتێ. زۆر ئەمەنەی ڤیتامین سی تیایە. تێکوڵەکەی سوودی هەیە بخورێت؟ توێکڵەکەشی سوودی هەیە ئەگەر بخورێت چ توێکڵی لیمۆ چ توێکڵی پرتەقاڵ بەڵێ ئینجا بێینە سەر ئەوەی خورماکە ڤیتامین ئەی و ڤیتامین بی تایە ڤیتامین ئەی جارێکی کە پێست ئەپارێزێ لە تێکشکان کە بەهۆی تیشکی ڕۆژەوە ئەبێ هانی خانەکانەیە بۆی جارێکی کە خانەی تازە دروست ببێتەوە و لە هەمان کاتیشا کۆنترۆڵی چەوری ڕژێنەکان ئەکات. بۆ دایمەن ئەڵێن ئەو کەسانەی کە گۆشت خۆرن زووتر با بڵێین نیشانەکانی پیریان پێوە دەرئەکەوێ وەک لەوانەی کە سەوزە و میوە زیاتر ئەخۆن ئایا ئەم بابەتە ڕاستە ئێستا ئێمە ماسیمان هەیە و هەروەها زەڵاتەشمان هەیە تۆ وەکو پزیشکێکی با بڵێین پێست دکتۆرە ئەگەر سەرەتا دەستکەی بە خواردنیان و ڕێژەیەکی زۆری لێ بخۆی کامیان زیاترە خۆی لەمە ئەخۆم لەمە ئەخۆم لەمە ئەخۆم. بۆ تەبعەن ئەمە زۆرە بۆم کرێ نیوەی ئەمە ئەخۆم چونکە ئەمە سوودەکانی زۆرە. بتوانی هەمووی بخۆی ئینجا لێرە زۆر باشە ئەوە زانیاریم با بچکە کاتی بەرنامەکە زۆر کەمە بەڵێ ئەخر کۆمەڵێک چونکە زانیاری زۆر هینیشی تایە چیتر کاهو و سپێناخی تایە ئەویش گرنگن تەبعەن سپێناخیش زۆر پێویستە ڤیتامین ئەی تایە مادەی ئاسنی تایە ڤیتامین ئی تایە تەبعەن ڤیتامین ئی شێداری پێست ئەهێڵێتەوە لەبەر ئەوە زۆر پێویستە یانی ئەم شتانە بخورێ کاهوش ڤیتامین ئەی تیای و سی تیایە ئەو تەماتە تەماتە تەماتەش زۆر دەوڵەمەندە بە ڤیتامین سی یەکێکە لەوانەی کە زۆر ڤیتامین سی تیایە بەڕاستی بێجگە لەوەی کە لە کانزاکانیشی تیایە گوڵە بە ڕۆژەش جارێکی کە کە تیاتی ڤیتامین ئی زۆر تیایە زینکی تیایە تەبعەن زینکیش زۆر پێویستە هەم بۆ مەناعەی لەشمان هەم بۆ بڵێین چاکبوونەوەی بریناری پێویستمان پێێتی یانی گەر بیرێ بێ لەو ڕۆژانەی کە کۆرۆنا هەبوو ڕابی قەت نەگەڕێتەوە ئەو ڕۆژانە زۆربەی ماڵ حەبی زینکی تیا بوو ڕاستە بۆ مەناعەی بەرگری لەش زیادە. بەرگری لەش و بەرگری دکتۆر گیان ئێستا توانی خواردنەکانی شێف تاقیکەیتەوە؟ تەبعەن ماسی ئەمە ماسیش یەکێکە لە خواردنە زۆر بەسوودەکان کە ڤیتامین ئەی تایە بایۆتینی تایە کە بڵین ڤیتامین بیە ڤیتامین دی تایە زینکی تایە لەبەرەوە یەکێکە لە خواردنە زۆر بەسوودەکان. فەرموو ئێستا توانی خواردنەکەی شێف تاقیکەیتەوە بۆی بزانین چۆنە جا من هەموو کاتێ منیش وەکو تۆم دکتۆرە بە زەڵاتەکە دایمەن ئەڵێم بە ئەمە بێت دڵنیاشم کە زۆر تایبەتە بێ شێف گیراوەکەی چیت بۆ زیاد کرد؟ زەیتی زەیتونم بۆ زیاد کردووە کەمێک خوێ تۆز ئاوی پرتەقاڵشم هەروا کرد بەسەریە ئاوی پرتەقاڵیش دکتۆرە گیان هەر ڕازانەوەکە تا چەند گرنگە ڕازانەوەکە زۆر گرنگە زۆر گرنگەوە نییە یعنی بەڕاستی خواردن خۆی چەند زۆر خۆش بوو دەستەکانی خۆش بێ چەند خۆی گرنگە بەلای منەوە شێوازی دانانەکەی ئەوە کە بە جوانی دەروت تەنانەت ئەو قاپی کە تیاشیا دانرێ چێژێکی تایبەت ئەیا بە خواردنەکە. هاوکاران مەڵێن ماسیەکە بخۆ بزانە تامی لە چۆنە چۆن ماسیەکەش دەرچووە ئەخۆین. با لەمیش تام کەم دکتۆرە گیان. بەس کەم بخۆن. ئەو لەوانەیە خەمیان بێ لەو دیوەڵێن زۆر زۆر تایبەتە کە هاتن وتیان بۆنیشی زۆر خۆشە. تامی چۆنە زۆر تایبەتەوە نییە دەستەکان و خوش بێ زۆر تایبەتە دکتۆر گیان زۆر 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 سوپاس سوپاس بۆ ئامادەبوونی تو بۆ تەواوی زانیاریەکانت بۆ هیوایم بینەرەکانم ئێوارەیە سوودیان لە تەواوی زانیاریەکانی تۆ وەرگرت بێت و هەموو لایەکیش بە دوور بن لە نەخۆشی و لە بەتایبەتی وشکبوونەوەی پێست لەم وەرزەیە. زۆر سپاسی بەڕێز و هاوکاران و شێفیش ئەکەین و دەستەکانیشی خۆش بێ بۆ ئەم خواردنە ڕازاوە بەتام و بەسوودە. شەڤیار گیان ماندوو نەبی دووبارە بەخێر بێن سوپاس بۆ ئێوە. بە یارمەتی هاوکارانم سێوی سەوزێم ئێوارەیەمان پێشکەش کردن ماڵتان راوەدان بێ تەندروستیتان باش بێ و خواتان لەگەڵ بێ.